جنب ورکانی خوێندن لە قۆناغەکانی سەرەتایی و ناوەندی و ئامادەیی و زانکۆی بخوێنرێتەوە. بەڕێزان، دامەزراندنی وەزارەتی مافی مرۆڤ لە ناوچێرچەوەی حکوومەتی هەرێمی کوردستان نەک هەرهەنوایەکی بێوێنەیە لەسەر ئاستی کوردستان و عێراق، بەڵکو لەسەر ئاستی ناوچەکەش هەنگاوێکی زۆر گرنگ بووە. یەکەم جارە بووە لەم ناوچەیەدا هەنگاوێکی لەم جوورێ هەڵبگرێت. وەزارەتی مافی مرۆڤ لەگەڵ ئەوەیە بە شێوەیەک بەشێک لە وەزارەتی مافی مرۆڤ لەگەڵ ئەوەی بەشێکە لە پێکهاتەی حکوومەتی هەرێمی کوردستان، بەڵام لە هەمان کاتدا چاودێری پێشەلکاریەکانی مافی مرۆڤە و هاندەری فێربوون و هافێربوونی هاوڵاتی کوردستانە بوو فێربوون و ئاشنابوون بە بنامەکانی مافی مرۆڤەوە. و ئەمە جارێکی دیکە هیچ دەسەڵات بۆ ئەوەی جارێکی دیکە هیچ دەسەڵاتێک نەیتوانێت مافەکانی مرۆڤ لە کوردستان پێشەل بکات. بۆ ئەمەش هەر لە دەستپێکی کاری وەزارەتی مافی مرۆڤەوە جیالەوەی هەوڵدان بوو پێشەلکاریەکانی دەرهەق بە مافی هاوڵاتیانی کوردستانی کراوە، هەر لە قوربانیەکانی ئەنفال و کیمیاباران و قوربانیانی گورە بە کۆمەڵ و هەوڵدان بە زیندبوونی ڕاگررتنی ئەم قوربانیە و هەوڵداوە مافی مرۆڤ لە بەندیخانەکانیش پارێزراو بێت و بەندیەکان لەسەر هەر تاوانێک بگرێت لە بەندیخانەدا وەک مرۆڤ معامەل لەگەڵیان بێتەکردن. هەروەها وەزارەتی مافی مرۆڤ پێشنیاری کردووە کە دەبێت بەندیخانەکان هەموو مەرجە پێویستەکانی مافی مرۆڤی تێدا بێت کە سەرجەم بەندیخانەکان دەبنە قوتابخانەی چاکسازی و کۆمەڵاتی نەک شوێنی سزادار. ئەمەش فەلسفەی حکوومەتی هەرێمی کوردستانە لەم بارەوە. میوانە بەڕێزەکان، هەر لەم چوارچێوەیەدا ئەمڕۆ دەخوازین لە دەستپێکی ئەم کۆبوونەوەدا ئاماژە بەوە بکەین کە بوو زیاتر چەسپاندنی بنامەکانی مافی مرۆڤ لە کوردستان و عێراقی ئازاددا، وەزارەتی مافی مرۆڤ ئەم کۆنگرە لە ژێر ناونیشانی پەروەردەی مافی مرۆڤ لە عێراقدا ڕێخستووە. ئامانجی سەرەکی لە گرتنی ئەم کۆبوونەوە بریتیە لە یەک هاندان و پشتگیریکردنی ئیدارەی سیاسی بۆ ئەوەی مافی مرۆڤ ببێتە بابەتێک لە پرۆگرامی خوێندنی ڕسمی و بنامەکانی مافی مرۆڤیش ببنە دیاردەیەکی ملی لە عێراقی نوێدا. گورینەوەی ئەزمون و بیرروچوونی لە باری مافی مرۆڤەوە بۆچوونی ئێمە ئەم هەنگاوە کۆمەڵێک مەبەست دەهێنێتە دی. ئاڵوێری زانیاریەکان دەربارەی چوونیەتی دەست پێشخەری ڕسمی و غەیری ڕسمی بوو فێربوونی مافی مرۆڤ لە عێراقدا. دوو، توێشکردن لەسەر شێواز و پرۆگرامی هەمەجور لە بەرچاکردنەوەی ئەزمموی وڵاتیانی دیکە. باسکردنی ئەو بابەتە پەیوەندداریانەی کە دەگونجێن بۆ ئەوەی فێربوونی مافی مرۆڤ وەک بابەتێک لە قوتابخانە و کۆلیجی عێراقدا بخوێنرێت و لەگەڵیدا ئامانجی ئەم بەرنامە فێرکاریە لە چوارچێوەی بەندەکانی جاری گردردونی مافی مرۆڤ یەک بگرێتەوە. هەروەها بەرنمەیەکی کاری ئایندەی ئاوتوو دابڕێژێتەوە کە ئەنجەمەکانی بەدەست بهێنێت. ئەم هەنگاوە پێویستیان وەک بە کۆمەڵێک ڕاستپارە هەیە کە پێویستە لە پێناوی بەدیهێنانی ئامانجی چەسپاندنی مافەکانی مرۆڤدا کاری ببکرێت کە سێ ئاستی گرنگی دەگرێتەوە. فێرکردنی مناڵ بە مناڵەکانی مافی مرۆڤەوە بۆ ئەمەش لەم بارە لەبەر ئەوەی قوتابخانە ڕوڵێکی میحوەری گرنگی دەگرێتەوە، پێویستە فێرکردنی بنامەکانی مافی مرۆڤ لە قوتابخانەکاندا بخوێنرێتەوە و ئەم تەجروبە لە کوردستانی عێراقی دەست پێکردیە بە شکلێکی زۆر جوان. پشتگیریکردن لە مافەکانی ئافرەت لە ناوە و دەرەوەی سیستمی خوێندن گومانیش تێدا نییە. هەر کۆمەڵگایەک مافەکانی ئافرەتی تێدا پارێزراو نەبێت هەنگاو بەرەو پێشکەفتن هەڵ ناگرێت. لە باری واقعیشدا دەبێت هەمومان ئەوەمان لەبەرچاو بێت کە نێوی کۆمەڵەکە بێماف و دیل بێت، هەرگیز نیوەکەی دی ناتوانێت کۆمەڵ بەرەو پێش ببێت. هەر بۆیە لەم ئاراستەیەدا دەبێت بەرامبەر بەردەوام هەڵمەتی ڕوشنبیرکردن لە چوارچێوەی عێراق بۆ ڕێزگرتن لە مافەکانی ئافرەت بەردەوام بێت. فێربوونی مافی مرۆڤ لەسەر ئاستی کۆمەڵ، بڵاوبوونەوە یاخود فێربوون یان ئاشنەبوون بە بنامەکانی مافی مرۆڤ پێویستی بە استراتیژیەتێکی توکمەی بوو دابڕێژێت و بەو ئاراستەیە بێتەوە کە بتوانێت کۆمەڵ بایەخی پاراستنی مافەکانی مرۆڤ بە هەند هەڵبگرێت. ئەم ئەرکە پێویستە بە گورینەیەکی زانیاری و کارێکی بە کۆمەڵ و هاوکاری نێوان ڕێکخراوە حکوومیەکان و دامەزراوی ڕسمیەکاندا هەبێت. لە کوتاییدا ئومێد دەخوازم ئەم کۆنگرە کەمەوەی 2 ڕۆژ بەردەوام دەبێت لە کارەکان سەرکەوتوو بێت و هەنگاوێکی باش بێت بوو دەستپێکێکی چەسپاندنی مافەکانی مرۆڤ لە عێراقی ئازاد و تازە و ئازاددا و زۆر سپاس. أنا راح أبدي أتكلم باللغة العربية حول النقاط الرئيسية اللي المؤتمر راح يتضمن الأهداف والغايات الرئيسية للمؤتمر. السيد رئيس حكومة إقليم كردستان المحترم، السادة أعضاء البرلمان الكردستانيين المحترمون، السادة الضيوف الكرام، في مستهل المؤتمر نود أن نرحب بجميع المشاركين والضيوف الأعزاء الذين تحملوا عناء السفر
والمجيء إلى كردستان العراق للمشاركة في موضوع يعد من أولى أولويات عهد العراق الجديد، الذي سيكون المنطلق الحقيقي الذي يجمع جميع فئات وشرائح وطبقات الفكرية المتنوعة في تشكيلة متنوعة للمجتمع العراقي. لذا تقوم اليوم وزارة حقوق الإنسان بتنظيم مؤتمر لمدة يومين تحت عنوان تربية حقوق الإنسان، والهدف الرئيسي من هذا المؤتمر هو تحقيق الغايات التالية: تعزيز ودعم الإرادة السياسية في إدخال حقوق الإنسان في برنامج تعليمي رسمي في العراق، والعمل على زيادة عدد المعلمين يعني educator وصناع القرار ودعاة حقوق الإنسان، وتوسيع دائرة الالتزام الشعبي بتعليم حقوق الإنسان في البلد، تبادل التجارب والأفكار في ميدان حقوق الإنسان، تحديد احتياجات اللازمة ورسم خطط العمل ممكنة لتنمية حقوق الإنسان في العراق، وإدراج قضايا وقيم حقوق الإنسان في مناهج التعليم الرسمية والغير الرسمية في البلد. ويمكن تحديد الأهداف التالية لتحقيق غايات على 3 محاور رئيسية: تبادل معلومات حول المبادرات الرسمية وغير الرسمية لتعليم حقوق الإنسان في العراق، وهذا سيكون أحد محاور رئيسية في المؤتمر. مناقشة شتى مناهج وأساليب تعليم حقوق الإنسان بوجه عام اعتمادا على تجارب بلدان أخرى. لذا لدينا أكثر من متحدث أو متكلم من جمهورية مصر العربية، من الأخوة من الأردن وبعض الإخوان من جنوب أفريقيا. بحث الموضوع ذات الصلة بالمناهج التنظيمية المناسبة لإدخال تعليم حقوق الإنسان في مدارس وكليات العراق، مع القيام بما يلي: تحديد أهداف تعليمية لبرامج تعليم حقوق الإنسان بناء على مبادئ التي يكرسها الإعلان العالمي لحقوق الإنسان وغيره من صكوك حقوق الإنسان المعترف بها دوليا. وضع خطة عمل محددة لمستقبل ذات استراتيجيات موجهة صوب غايات معينة التي ذكرناها سابقا. وشكرا. أنا كنت ما أتمنى أن أخذ وقت طويل، ولكن لأن أول مؤتمر يحدث به نتكلم ب3 لغات، ونتمنى أن العراق أن يتعود. الإخوان الذين جاءوا من الجنوب ومن بغداد نتمنى من الآن فصاعدا أن يكون لغتنا نشارك باللغة الكردية والعربية على كافة مستويات المؤتمرات التي نقوم بها هنا وفي بغداد أيضا. I will make another small presentation just for our guests, honorable guests who are coming from abroad or who are coming from CPI people. Before I begin, allow me to thank USAID for helping us in hosting this conference at this sensitive time in our history. We are honored and delighted to be here with such remarkable scholars from different parts of Iraq, in addition to some wonderful peoples or friends from different parts of the world. Due to the limited time allotted me, I will make some brief comments. Ever since Iraq's inception as a state and until the present time, for me present time, which means before 9th of April, Iraq has suffered from 3 basic at various and different stages. First, lack of democracy and constitutional system. Despite the efforts to build a parliamentary experiment according to the basic law, the constitution between brackets, of the Iraqi kingdom of 1925, they were only cosmetic and people had little trust in them. And in spite of the change in the character of the government and the introduction of the republican system to country entered a new circle of military government, temporary constitutions, transitional systems, which lead to the interruption of gradual development in the country. This has enriched the lack of democracy and the abuses of the rights and freedoms of the citizens and the institutions of civil society. This is in addition to the weakness of constitutional institutions and the intervention in the judicial system, which David can talk about it later on, about the transitional justice in Iraq. Second, the persecution and discrimination suffered by the Kurds and other Iraqis, and the lack of proper and acceptable solution to its problem explained why the Kurdish question remained without any solution for nearly 8 decades. Third, political sectarianism, as reflected in Iraqi nationality law, since the issuance of the law number 42 in 1924, in some discriminatory procedure, it limited and deprived the Kurdish from some top positions. This was reflected to Exodus decisions, which later included the stripping away of citizens from more than 300,000 Iraqi citizens before and after Iraq-Iran war. Based on these 3 basic problems and many others, for decades, Iraq had suffered colonial conquests by some political minorities for history.
racial domination, social injustice, political oppression, gender discrimination, judicial depression, chemical and biological attacks, campaigns of genocide, ethnic cleansing campaigns in different parts of the country, Arabization and daily deportation from homelands in different parts of Iraq, deliberate destruction of about 80% of its rural villages. One of the main casualties of this bloody history was, or still is, human rights in general. In this atmosphere, the concept of respect for human rights and democracy building has been virtually impossible in the country. However, in the past 12 years, the region has begun, which means Kurdistan region, has begun a democratic experiment that has created the right climate to take action on these sides or in these fronts. Our democracy is very young. Our region held its first democratic free election 10 years ago, in 1922, 10 and a half. But if our democracy is young, our struggle for freedom, democracy, and fundamental human rights is very long and very old. Despite of all what had been done against the Kurds and other nationalities, the process of reconciliation in this part of the country, tolerance, went on in a very perfect way. This is why we have a guest from South Africa to talk about truth and reconciliation, and to talk about the experiment in South Africa, how they did that job. This is the soul of human rights and peace, which Kurdistanis, for us, Kurdistani means all nations in Kurdistan, are proud of it. After all, they managed to build new Iraqi Kurdistan. First, they started legal reformation in coherence with international laws and fundamental human rights obligations. Instead of military camps, we built parks for our children. Instead of military trainings, we have started civic education training for our children. Instead of one-party system, we are growing up our children on multi-ethnic, multi-religious society. After its establishment, Kurdistan National Assembly seized about 39 Iraqi laws, which are again the spirit of human rights. Just for statistics, between 1992 and 2002, KNN issued about 342 laws in order to organize the life of Iraqi Kurdistan's people in coherence with international human rights obligations. I will not take longer than that and to talk about, just I will wait for discussions and through the panels of the conference. Shukran. وستاش دواي لبردنا كم زور دريش ممكن بس حقيقة لبر ترجمة يعني مشكلة هيك واهية وستاش زور دواكن لسلوك حكومتي هريمي كردستان اگر بفرمود وقت ناخو نذا نرحب بسيد رئيس حكومة اقليم كردستان لإلقاء كلمته القيمة. شكرا. Thank you. Not you. We have English interpreter for you here. Here? Okay. أمير توش لبي بعربي. Oh my god. بس دي صور وقت بعد ها. It's okay? You have to get used to it. Okay. Sorry. آماده‌بانی برایس بیانیتان باشو زور بخیر من بسرچاو. Dear guest, I would like to welcome you and good morning. خوشحالم امرو لیره دالشاری دهوک لگل ایوی برایس لکنگری فیرکردنی مافکانی مروف لعراق ده آماده دبم. I am glad to be here today in Duhok and to participate in human rights education in Iraq. ام کنگریه لکاتی کی میجوی گرنگ دا بستره. اویش برای کردنی قناغی کی تاریک و لیله لمیجوی عراق کرجیمی کی ملهور و سرکود کرد به هیچ یاسایک با ماوی 35 سال حکمی لم ولاته کردوه. This conference takes place in a very important stage of our history. This stage is departing from a very dark phase, the phase of the previous regime which was ruled the country for the last 35 years without any law. ام قناغه تازه که استال دست پیک داده جین به پیچوانه قناغی پیشو قناغی کی گشت به بماف و سروریکانی مروف لعراق دا.
This present stage, which already has started, is a bright stage for all Iraqis. It will be the face of human rights and democracy in Iraq. لما ويدا دبي ياسكان لروحي ملته وهالقلاو بنو ببن بچاودير و برگري كر لما فكاني و ببن بدستبر بو پیشکوتنی کوملایتی و دادپروری نگ بو سوکایتی پیکردنی. From now on, the law has to come from the people, and the people has to be the protectors, the defenders of the law. The law has to be there for the well-being of the people, not to humiliate the people. ام قناغه دسپیکی سردمک دبی کمرووی عراقی جیانکی سربرزانه آبوری و کوملایتی بجی. This stage, the Iraqis will live proudly in a very good social and economical conditions. دسپیکی قناغک دبی کولاتی عراق رز لبلگنامکان و بلینکانی نیو دولتی بگری و نبی بسرچاوی ترس و هرشه بو دراوسیکانی و بجیوی روژانه گلکی خرج نکاد بو پیدا کردنی چکی کومالکوژ و پاشان لبرانبر گلکی خوی بکاری بینی. At this stage, Iraq will respect all international treaties and conventions. The Iraqis' daily allowance would be used for Iraqis' well-being, not to buy weapons of mass destruction and to be used against them afterwards. برزان همومان پیناسه سادکی نشتیمان لقونا سرتکانی خوندن فیر بوین که نشتیمان او خاک ولاته مروف تیدال دایک دبی و دگریت خوی و سروریکانی پارز راو دبنو به آزادی کار دکاد و جیان بسر دباد. مروفیش بو برگری لم خاک و کمالگاه خوی آماده ماندو ببی و رنج بداد. هر و حالکاتی پیویستش دا گیانی خوی بکاد بقربانی. Dears, I'm sure we all have learned in our primary school education what the motherland is. The motherland is that land where we are born on it, and afterwards it will embrace us with its love. And human beings are prepared to give their lives for it. بداخل ولات عراق بو ایمه او باوشه گرمو گراو بسوزی دایگ نبوه بپیچوانه و گوتم لولاتی کی بیاسا دا گلی کی بی بشو جیر پیل ناو کارساتکانیان دا دجیا دست حالاتی پیشوی عراق لجیاتی اوی وزی ام ولات بکار بینی بو پیش کوتن و گشه پیکردنی ولاتکی روزانه کوتب و بربرکانی گل و زود کردنی آزادیکانی و پیشل کردنی مافکانی و کجانوی پشکوی بیر و کلتور و لناو بردنی داد پروری. With deepest regret, Iraq wasn't that loving motherly country who embraced us. Instead, as I mentioned before, Iraq was ruled without any law. The previous government in Iraq used Iraq's resources to oppress the Iraqi people, instead of using all that resources for advancement and progress so that we can get to the standard of other nations. فلسفه دولت عراق لروجی کمی دا مزراندنیا و او نبوه که آزادی ولات و سروری و دستکوتکانی کمال بپارزه. لحساباتی ام دولت دا نبوه مافکانی تاکو کمالکان بپارزه یان مافی خزانی عراقی دستبر بکاتن. Since the establishment of the Iraqi state, it wasn't in the mind of the state to protect human rights and to ensure that the rights of its citizens are protected and their achievements are advanced, or to use the law for advocating for individual, group or family rights. و پیچوانه و بو 35 سال مالی عراقی بسر خزانکی دا درو خاندو اندامانی ام خزانه لیکتر دا دبریو پرتو بلاوی دکردن. صدان هزار هاولاتی عراقی با کومل لسنورکان و دکرده دروا نخوشی و بخوراکی مندالان و فرمیسکی دایکانی کردبو کالایکی هرزان لهویکانی راگیاندن. On the contrary, for the last 35 years, Iraqi homes were burned down on Iraqi families. These families were dismantled and disintegrated. Hundreds and thousands of Iraqi families were forced out on the borders. Sickness
and children's malnutrition and the tears of the mothers were used as an advertisement tool by the previous government. دەوڵەتی عێراق ئامادە بوو دەست لە خاک و ئاوی عێراق هەڵگرێ تەنیا بۆ ئەوەی ڕێگە لە ئازادیەکانی گەلی کورد بگرێ و سەرکوتی بزوتنەوەکەی بکاتن. سەرئەنجامی هەموو ئەو سیاسەتە چەوت و دژ بە ئینسانیانە بریتی بوون لەو شەڕە گەورە و گرانانەی کە بەسەر گەلی کورد بە تایبەتی و گەلی عێراق بە گشتی و بەسەر دراوسەکانیشدا سەپاندی. گەلانی عێراق باجێکی گەورە و قوربانیەکی بێحسابیاندا لە نەتیجەی ئەو سیاسەتە غەڵەتەی ڕژێمی پێشووی عێراق. The previous Iraqi government was prepared to disinherit Iraqi land and water in order to repress the freedom of the Kurdish nation. And the result of all these failed policies were the wars against humanity, the wars against Kurds in particular, and all the Iraqis in general, and also the imposed wars on the Iraqi neighbors. The Iraqi people have paid a very high price in these wars. لەوانەیە بۆ دەیان ساڵی داهاتوو ئێمە هەر خەریکی هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان و سوراخکردنی شوێن بزربووەکان و گێرانەوەی ئاوارەکان و خاوێنکردنەوەی وڵاتەکەمان بین لە کێڵگەکانی مین و ژماردنی قوربانیانی تەقینەوەی مین و هەروەها خەریکی ساڕێژکردنی برینەکانی ئەنفال و کیمیاباران و کارەساتی حەڵەبجەی شەهید و شوێنەکانی تری کوردستان بین. Maybe for the next 10 years we will be busy with discovering mass graves and also looking for our missing people and returning our displaced people and cleaning our country, our minefields out of mines and counting our mine victims. لێرەدا مەبەستم ئەوە نییە کە کارەسەتەکان یەکە بەیاد بکەمەوە یان تاوانەکانی ڕژێمی عێراقتان بۆ بژمێرم کە خۆتان دەزانن ئەمە کاتێکی زۆری دەوێ و ئێرەش جێگەی نییە بەڵکو مەبەستم ئاماژەکردنە بە حاڵی مافی مرۆڤ لە عێراقدا. I don't want to start counting all the disasters that happened for the Iraqi people. Here is not the place, but I only want to mention the state of human rights in Iraq. ئایا ئێمە چمان لەسەر پێویستە بۆ ئەوەی شوێنەوارەکانی ئەم کارەساتانە لەسەر کۆمەڵگەی عێراقی بسڕینەوە و پاڵ بە کۆمەڵگەکەمانەوە بنێن کە پێ بە پێ بەرەو کۆمەڵگایەکی تازە و ژیانێکی هاوسەردەم هەنگاو بنێتن. The question is, what can we do to wipe out the traces of the Iraqi government on our societies, and how can we encourage our communities to go forward, to progress and to develop? بەر لە هەر شت دەبێ یاساکان لە عێراقدا بە مەبەستی سەلامەتی کۆمەڵگە دابڕژنەوە. First of all, the law in Iraq has to be for the well-being of the Iraqis. واتە مافی کۆمەڵە و تاکەکان لە فکر و سیاسەت و باوەڕ و ئازادی بڕیاردانی چارەنووس و مافەکانیان لە دەستەبرکردنی ژیانی سەربەرزانە و خۆشگوزارانی و یەکسانبوون لە بەردەم یاساکاندا دابین بکرێت. Human rights, the rights of individual, the freedom of speech, freedom of religion, the right of self-determination, and all the rights for Iraqis so that they can live their lives equally before the law. ئەمما فانەش کە ئاماژەم پێدان شتێک نین تایبەت بن بە ئێمە بەڵکو لە ساڵی 48ەوە کۆمەڵگەی نێودەوڵەتی لە ڕێگەی جاریگەردوونی مافی مرۆڤەوە پەسەندی کردوون و بڕیاری لەسەرداون و بوونەتە بەدیهیات لە ژیانی مرۆڤایەتی پێشکەوتوودا. هەمان ئەم پرەنسیبانە ئاینە ئاسمانیەکانیش داوایان کردوون و بڕیاریان لەسەرداون. These rights I have mentioned are not only the rights for us. These rights were mentioned in the Universal Declaration of Human Rights 1948, and also all the monotheistic religions have mentioned these rights and asked for them, and they are all based on human rights and the rights of freedom. حاڵەتی ئێمە ئەمڕۆ لە عێراق لە بارودۆخی دوای شەڕی دووهەمی جیهانی دەچێت کە جاریگەردوونی مافەکانی مرۆڤی تیا ڕاگەیەندرا. Our situation in Iraq is
similar to the situation the world going through after the Second World War, where the Universal Declaration of Human Rights was declared. ئەو کاتە بەشی هەرە زۆری مرۆڤایەتی تازە لە کارەساتێکی گەورە هاتبووە دەرەوە ئەو شەڕانە بە هاکانی مرۆڤایەتی و دا و نەڕیتەکانیان بە جارێک شێواندبوو. At that time, a large number of humanity has come out of the world disaster, which the world destroyed all the values and dignities of human. ئەمڕۆژ ئێمە لە بارودۆخێکی هاوشێوەدا ژیان بەسەر دەبەین و بەراوڕووی هەمان گیر و گرفت دەبینەوە. We are living in a similar situation and we are facing the similar problems. پرسیاری ئێمە ئەوەیە ئایا چۆن دەتوانین لە مەودووە تێگەیشتنێکی ڕاست بۆ وشەکانی ئازادی تاک و مافەکانی مرۆڤ لە ناو عێراقدا بڵاو بکەینەوە. The question is, how can we from now on define the word of human rights and individual freedom correctly? ئەم کارانە بەبێ ئامادەکردنی کۆمەڵایەتی بۆ قبولکردنی بنەماکانی گفتوگۆ و بە یەکەوە ژیانی ئاشتیانە بەدینایەن. This task wouldn't be achieved without preparing our societies to accept one another and accept the coexistence of and live together peacefully. هەڵبەتە بۆ چەسپاندنی ئەم بنەمایانەش کار و ئەرکێکی زۆر دەکەوێتە پێشمان و کاتێکی زۆریشی دەوێت. Surely, to establish this principle, we need to do a lot of work, and it will take a long time. لەم ڕاوتەدا پێویستیمان بە زۆر دامەزرا و دەستگای شارستانی سەربەخۆ دەبێ. هەروەها دەبێ بە شێوەیەکی چڕ سوود لە ئەزمموی گەلان وەربگرین بە تایبەتی ئەو گەلانەی کە لە هەمان قۆناغی ئێمەدا تێپەڕیون. At this stage, we will need a lot of organizations and groups and also civil society groups. And also, we have to learn from the experience of the nations who have gone through what we are going through now. گەلی عێراق باج و قوربانیەکی زۆری داوە تا گەیشتوتە لێواری ئازادی. The Iraqi nation has paid a very high price to reach the edge of freedom. ئەگەر بە هاوکاری هاوپەیمانان و لەسەروی هەمویانەوە ئەمریکا نەبووایە ئەم ڕۆژی ئازادی لە عێراق زۆر زەحمەت بوو بەدی بکرێتن. If it wasn't for the coalition and the Americans, to achieve freedom in Iraq would have been very difficult. ئەمڕۆژ ڕەنج و قوربانیەکی تری پێویستە بە تایبەتی لەلایەن نوخبە و ڕووناکبیر و خاوەن پسپۆری کە ڕێوشوێنی لەبار و گونجاو دابنێن بۆ بڵاوکردنەوە و جێگیرکردنی بنەماکانی کۆمەڵگەی هاوچەرخ کە کۆمەڵگەی شارستانیە. Today our struggle is different. We need the help and the expertise of professionals and experts who can establish programs to ensure the principles of a modern society, and that society should be a civil society. بنەمای ئەم کۆمەڵگایەش لەسەر پرەنسیبە بنەڕەتیەکانی مافەکانی مرۆڤ دامەزراوە. دەبێ ڕێزگرتن لەم مافانەی مرۆڤ و لە ئازادیەکانی مرۆڤ لەسەر جەم بوارەکانی ژیانی کۆمەڵگەدا ڕەنگ بداتەوە و ڕۆژانە تاکەکانی کۆمەڵ هەستیان پێ بکەن. Civil society is based on the fundamental human rights. We have to respect human rights and human freedom, and this right should be seen in everyday life, and individuals in our society has to feel this right on a daily basis. دەبێ ئەوەش بزانین کۆمەڵگەی ئێمە کۆمەڵگەیەکی یەک کەلتور نییە تا کارکردن تیادا ئاسان بێ. بە پێچەوانەوە پڕە لە جیاوازەکانی کۆمەڵایەتی و ئەثنیکی و ئاینی و مەزهەبی کە هەر یەک لەمانە خاوەنی جۆرە کەلتورێکی مێژووی تایبەت و ڕیشەدا کوتاوە کە تاکەکانی ئەم گڕۆپانە بە یەکەوە گرێداوە. We have to remember our society is not a monocultural society, and working in our society is not easy. On the contrary, our society consists of different religion, ethnic sects, groups. These groups each have their own history, their own cultural history, and which is deep-rooted in their communities.
ڕێزگرتن لە کەلتور و جیاوازەکان و ڕنگدانەوەی ئەم کەلتورە لە سەراسەری پرۆگرامەکانی پەروەردە و خوێندن و ڕاگەیاندن و ڕۆشنبیری و وتاری سیاسی و ئائینیدا ئەرکی ئەو دەستگایەیە کە بۆ پەروەردەکردنی کۆمەڵگەی عێراق لەسەر بنەڕەتەکانی مافی مرۆڤ تێدەکۆشن، هەروەها ئەرکی سەرجەم ڕۆشنبیران و ئەحزاب و ڕێکخرا و سەندیکاکانە. Respecting the culture of these distinct groups and also the impact of their cultures on the educational system in Iraq is the task of human rights organizations and also the task of all the professional people, all the educated people, their political parties and the syndicates. هەر ئەم بنەمایەشن کە سەلامەتی کۆمەڵگە دابین دەکەن. وەک لە پێشەوەش ئاماژەم پێدا سەلامەتی کۆمەڵگە لەسەر بنەمایەی یاسادا دەمەزرێ، بەڵام دامەزراوە و ڕێکخراوە مەدەنی و حکومیەکانی مافی مرۆڤیش دەبێ بەردەوام بن کاری بۆ بکەن و بەشدار بن لەم پرۆسەیە. These principles will ensure the well-being of the society. The society and its well-being has to be based on the law. However, these civil society groups can ensure the continuation of these principles. کارکردن بۆ ئەم ئامانجانەوە نەبێ لە نێوان شەو و ڕۆژێکدا بێتە دی، بە تایبەتیش کە ڕژێمی پێشوو کارێکی زۆری لەسەر ئەوە کردووە کە جیاوازیەکانی نێوان کۆمەڵگەی عێراق قوڵ بکاتەوە و لەوانەشە تاماوەیەکی زۆر پاشماوە کەلتوریەکانی ئەو ڕژێمە وەک کۆسپ و تەگەرە هەر بمێنن لە ڕێگەی پێشکەوتندا. These tasks will not be achieved in 24 hours. Especially the previous regime worked very hard to deepen the differences between all these different cultural and ethnic groups. ئەوەی کە دڵمان خۆش دەکات ئەوەیە وەک چۆن ئێمە لە وڵاتێکدا دەژین کە خاکەکەی دەوڵەمەند و بەسامانە، بە هەمان شێوەش گەلەکەمان دەوڵەمەندە بە کادری کە دەتوانن خزمەتی ئەم وڵاتە بکەن و ڕێگەی دووری بۆ کورد بکەنەوە. What is good about us is that our country is full of resources and our nation is rich in resources as well, rich of experts and professional people who can serve our nation. بەشێک لەم پسپۆرانە کە لێرەدا کۆبوونەتەوە چاوی هیوای گەلەکەیانن، لەوانە تاوەکو بەرنامەی ڕێک و پێکدا بڕێژن و کارکردن بەم ڕێگە ئاڵۆزەدا. Some of the experts and professional people who are here today, they are the hope of our nations. They are the ones who are going to establish a program to serve our nation. ئایا ئێمە چۆن کۆمەڵگایەک دوای هەموو ئەم کارە ساتە و نەهاتیانە دەخەینە سەر شارگەی ژیان و پێشکەوتنی کەلتوری و کۆمەڵایەتیدا؟ How can we go towards advancement, cultural and social advancement after all these disasters and catastrophes? دانانی ئەم بەرنامە دەکەوێتە ئەستوی ئێوە و هەواڵانی ئێوە کە ئێستا لێرە نین. Establishing this program is on your shoulders and on the shoulders of your colleagues who are not here today. ئەمە ئەرکێکی پیرۆزە هی هەموو ئەو کەسانەی کە لە عێراقدا دەژین. This is the task of all Iraqis. دەمێنێتەوە ئاماژە بە شتێک بکەم، ئەویش ئەوەیە کە ئێمە لە ئەزموونی هەرێمی کوردستان پێش چەند ساڵێک گەیشتینە ئەو ئەنجامەی کە وەزارەتی مافی مرۆڤ دابمەزرێنین. دوای لێکۆڵینەوە و تاوتوێکردن گەیشتینە ئەو ئەنجامەی کە هەبوونی وەزارەتێکی تایبەت بە مافەکانی مرۆڤ کارێکی پێویستە. Lastly, I want to mention the Iraqi Kurdistan regional government experience. After a long discussion and studies, we came to a conclusion to establish the Ministry of Human Rights, and it was necessary to have a Ministry of Human Rights. ئەرکی ئەم وەزارەتە بریتیە لە بڵاوکردنەوەی کەلتوری مافی مرۆڤ و دەستنیشانکردنی ئەو پێشێلکاریانەی کە ڕوو دەدەن چ لەلایەندا و دەستگاکانی حکوومەت و خەڵکەوە بێ چ ئەو کەم و کوڕیانەی کە لە یاسا و ڕێنوێنەکانی داهاتوون، هەروەها چاودێریکردنی بارودۆخی گوزەرانی ئەوانەی بەهۆی جۆرە و جۆرەوە سزا دەدرێن. The task of this ministry is to advocate the culture of human rights and also to detect the human rights violation, whether the violation has been carried out
on behalf of the government or on behalf of the people, and also to detect the deficiencies in our laws which are not up to the standards of human rights. And also they are monitors on the living conditions of the detained people. لە هەموو ئەمانەش گرنگتر پێداچوونەوەی سەرجەم پرۆگرامەکانی پەروەردە و خوێندن و ڕۆشنبیریە و دانانی بەرنامەی پێویست بۆ ڕەچاوکردنی مافەکانی مرۆڤ لە سەرجەم بوارەکانی کاری حکوومەت و ژیانی کۆمەڵگادا. The most important thing is reviewing the educational program and making sure human rights has the impact on all aspects of life. هەروەها بەشداریکردنە لە کۆڕ و کۆنگرەی نێودەوڵەتیەکانی سەبارەت بە مافەکانی مرۆڤ دەبەسترێت. And also participating in all international human rights conferences around the world. ئەم کۆنگرەیە ئەمڕۆ چەندان جووری چالاکی تر دەکەونە چوارچێوەی کاری ئەم وەزارەتەوە کە هیوادارین بەرهەم و دەستکەوتێکی باشیان هەبێت. This conference today and many other activities are part of the Ministry of Human Rights, and I wish them all the success. دەستخۆشی لە بەڕێز وەزیری مافی مرۆڤ لە حکوومەتی هەرێم و کارمەندانی ئەم وەزارەتە دەکەم بۆ بەستنی ئەم کۆنگرەیە. I congratulate the Ministry of Human Rights in Kurdistan Regional Government and all the staff of Human Rights Ministry. جارێکی تریش بە خێرهاتنی ئەو بەڕێزانە دەکەم کە لە هەموو شارەکانی عێراق تەشریفیان هێناوە بۆ ئێرە. Once more, I welcome all of those who have come from all the cities of Iraq. بە خێراتنێکی گەرمی نوێنەری CPA دەکەم کە ئەوانیش تەشریفیان هێناوە و لێرە ئامادە بوون. I warmly welcome the CPA representatives. هیوادارم بە هاوکاری ئەوان ئێمە بتوانین بگەین بەو ئامانجانەی کە ئەم کۆنفرانسە بۆی بەستراوە. I hope with their cooperation we achieve all the objectives this conference is being held for. سپاستان دەکەم کە بە دەنگ بانگەوازی وەزارەتی مافی مرۆڤەوە هاتوون. بەشداری دەکەن لە هەڵگرتنی ئەرکێک کە ئەرکێکی زۆر پیرۆزە بۆ ئینسانیەت. I'll thank you for accepting the invitation of Human Rights Ministry and participating in this conference. You are sharing a task which is a noble task. And زۆر سپاس. Thank you very much for your translation. Okay. Thank you very much. طيب، هذه ترجمة نص كلمة السيد رئيس وزراء حكومة إقليم كردستان العراق. أيها الحضور الكرام، السلام عليكم وصباح الخير. إن من دواعي السرور أن أحضر معكم اليوم في مؤتمر تعليم حقوق الإنسان في العراق.